دوای ئەوی لە ساڵی 2015 بڕیاری زیادکردنی باجوور ڕسوومات لە سەر نرخی پەیوەندیکردن و کارتی مۆبایل و هەندێک ڕسوماتی دیکە لەلایەن حکومەتی عێراقەوە زیاد کرا. دەستبەجێ لە باشووری کوردستانیش کۆمپانیەکان بڕیارەکەیان جێبەجێ کرد و تا ئێستاش بەردەوامی هەیە. ئەندامێکی فراکسیۆنی کۆمەڵیش لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەڵێت ئەم بڕیارە لە ئێستادا نایاساییە، چونکە لە چوارچێوەی بودجەی گشتی ساڵانی پێشووە دەژڵێت لە ڕێگەی پەرلەمانەوە هەوڵی زۆر داوە تا کۆمپانیەکانی پەیوەندیکردن ئەو زیادەیە وەرنەگرن. لە ساڵانی پێشووە لەناو بودجەی حکوومەتی ئیتیحادیە زەریبەی مەبیعات دانراوە لەسەر کارتی مۆبایل و کارتی ئینتەرنێت و بطاقەی سەفەری تەیران. ئەو بڕیارە لەبەرەوەی بڕیاری دیکەمان هەیە لەناو موازنە دائێنێن بۆ ئەوەی وەکو ئیستیسنا بۆ ماوەی ساڵێک بەردەوام بێت. لە ئێستادا لەبەرەوەی قانونی موازنە کۆتایی هاتووە بە سیوێکی 12 2019، بۆیە ئەو فەقرەیە ئەبێ لا ببرێت، کەواتە زەریبە نابێ وەرگیرێ لە هاوڵاتیان. ئەم زەریبەیە هاوڵاتیان ئەیدەن، بۆیە لە ئێستادا نامەیەکمان ڕاستەی لیژنەی مالی و سەرۆکی لیژنەی مالی کردووە کە ئەو زەریبەیە پێویستە جیهاتی معنی لێ ئاگادار بکرێتەوە چیتر ئەو زەریبەیە وەرنەگیرێت، چونکە ئەوەی کە لە مانگی یەکیش وەرگیراوە بە مخالفە یاسایە، پێچەوانەی یاسایە، بۆیە بێ بە زووترین کات. ئەوان وەڵامیان داوەتۆ کە بەڵێ هەیە عەلام ئیتیساڵ ئاگاداریان کردوێنێتەوە، بەڵام بڕیارەکەمان بۆیە نەناردووە بۆی لیژنەی مالی کۆبوونەوەی تەواو بکە و هەموو ئەندامان لێرە بن، چونکە لە ئێستادا لە فەسری تەشریعیە. ئابووری ناسێک پێی وایە ئامێرەکانی پەیوەندیکردن یەکێکە لەو بابەتانەی خەڵکی بە هەر نرخێک بێت ناچارە بەکاری بهێنێت و حکومەتیش ئەم ناچاری بۆ بڕینی گیرفانی هاوڵاتیان قۆسۆتەوە، کە کاریگەری خراپی لەسەر گوزارانی هاوڵاتیان بە گشتی و چینی هەژاران بە تایبەتی هەیە. هەندێکت هەیە کە پێوترێت، یعنی کاتێککە شتەکان ضروری بوون، بۆ نمونە خۆراک شتێکی ضروریە، حکومەت دەتوانێت داهاتی دەستکەوێت لە ڕێگەی سەپاندنی باج بەسەر کاڵای پێویستەوە، چکە خەڵک ناتوانێت دەستبەرداری بێت. ئێستا وای لێ هاتووە، یعنی سروشتی ئینسان وای لێ هاتووە کە ناتوانێت دەستبەرداری مۆبایل بێت، یعنی بەکارهێنێن مۆبایل بۆ بە شتێکی ئەساسی. ئەتوانیت ئیستیقلالی ناینێم، چکە تۆ ناتوانیت، بۆ نمونە تۆ ناتوانیت واز لە خۆراک بێنی، ئێستاش وای لێ هاتووە، ژیان ئێستا وای لێ هاتووە، ناتوانێت واز لە پەیوەندی بێنێت لە ڕێگەی مۆبایلەوە. لەبەرەوە طبعاً ئەوە زۆر ئەکەوێت لەسەر خەڵکەکان بە تایبەتی ئەگەر دەرامەتی نزم بێت. لە هەر دۆخێکی ناهەمواردا حکوومەت بۆ ڕزگاربوونی لە کورتێنان پەنا دەبات بۆ زیادکردنی باجوور ڕسوومات. کۆمپانیەکانیش ئەو باجە دەخەنە سەر کاڵەکانیان و لە هاوڵاتیانی وەردەگرن. لە حاڵەتی ئاسایی بوونەوەی دۆخی داراییش هیچ کاتێک ئەو باجانە کەم ناکرێنەوە. بۆ نمونە نرخی کارتێکی باڵانس لە ڕاستیدا 5000 دینارە، بەڵام بە 6000 دینار یاخود زیاتریش بە بەکارهێنەران دەفرۆشرێت. وەک دەوترێت زیادکردنی نرخ تەنها چەند خولەکێک دوای دەرچوونی بڕیارەکە دەڕواتە بواری جێبەجێکردنەوە، بەڵام بڕیاری کەمکردنە و داشکاندنی نرخ کەس خۆی لێناکات بە خاوەن و چەندین مانگ و ساڵی بۆ جێبەجێکردنی دەوێت.